ئەمە ئەفەرمێ بەشێک لە تەفەکوری ئینسانی موسڵمان بریتیە لەوەی کە زیکری مردن کە یادی مردن کە یەکێک لەو ڕێگانە ئینسان بەرەو پیری خوا ئەڕوا جل جلاله بریتیە لەوەی کە تەفەکوری زۆر بکە لە مردنی خۆی ئەفەرمێ باب باب في ذكر الموت وما بعده وما يتعلق به بابێکی دامەزراندووە لەسەر ئەوەی کە باسی مردن ئەکا لە دوای مردن چی ڕوو ئەدا بیری لێ بکاتەوە ئینسان ئەوەش کە پەیوەستە بەوانەوە ئەفەرمێ بزانە ئەو کەسەی کە قاڵ بووەتەوە و قوڵ بووەتەوە لە دنیا کە خۆڕوری دنیا سەری لە تێکداوە زۆر کات دڵەکەی غافڵ ئەبێ ئیتر بیری مردن ناکاتەوە ئەفەرمێ ئەگەر حتا ئەگەر بیریشی کاتەوە زۆر ناڕەحەتە نەفسی پێی و هەمیشە لێ ڕائەکا دەی یا خەڵکەکان سێ بەشن یان ئەوەتا لە دنیاە ڕۆچووە یا ئەوەتا تەوبەکارە تازە تەوبەکارە ئەفەرموێ ئەمەی کە تازە تەوبەکارە هەمیشە بیری مردن ئەکاتەوە لە مردن ئەترسێ یان عارفێکی مونتەبیهە گەیشتۆتە پلەیەکی وا کە عیرفانیەت وەهای لێ کردووە کە بەعەکسەوە زۆر حەز بە مردن ئەکات بەڵکو وا هەستەکا کە مردن ئەو حاجزەیە کە ئەم ئەگەیەنێ بە لیقای خوا جل جلاله هەمیشە ئاوا سەیری مردن ئەکا ئەفەرمێ ئەو کەسەی کە پەلاماردەری دنیایە و قاڵە بە دنیاوە بیری مردن هەر ناکا ئەگەر بیریشی کاتەوە خەفەتی پێ بخوا خەفەت بەوە ئەخوا کە دنیای لە دەست دەرئەچێ ئینجا هەموو کاتێک کە زەمی مردن ئەکا تەنها کێشەکەی ئەوەیە کە زەمی ئەکا لەبەرەوەی دنیای لێ تێک ئەدا ئەفەرمێ ئەوە بە هیچ شێوازێک کاتێک کە بیریش لە مردن ئەکاتەوە سبحان الله لە خوای زیاتر دوورەخاتەوە چونکە بیرکردنەوەشی بۆ مردن هەر هەڵەیە ئەفەرمێەوە جۆری یەکەمە کە خەڵکێکە ڕۆچووە لە دنیاە جۆری دووهەم تائیبەکان و تەوبەکارەکانن ئەفەرمێ ئەمان زۆر کات ذیکری مردن ئەکەن ترس لە دڵیانە دروست ئەبێ بەرامبەر بە مردن خەوفێکی گەورە داگیریان ئەکا هەمیشە ئەیانەوێت تەواوی تەوبە بە جوانی تەوبەیەکی وەها بکەن کە لەم ترسە ڕزگاریان بێ ئەفەرمێ هەر کاتێکیش کە لە مردن ترسان تەنها لەبەرەوە ئەترسن ئەترسن لەوەی کە ئیستعدادیان نەبێ بۆ حزوری خوا ئامادەگیان نەبێ و کۆتا بە حیاتیان بێ ئەفەرمێ ئەم کەسانە کە ڕقیان لە مردن ئەبێتەوە مەعذورن عوزریان هەیە چونکە هێشتا خۆیان ئامادە باش نەکردووە هەر خەریکی تەوبەن و لە ڕێیان ئەفەرمێ ئەمانە ناکەنە بەر ئەو فەرمایشتەی کە پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم فەرمووی من کره لقاء الله کره الله لقاءه هەر کەسێک پێی ناخۆش بێ بگاتە لقای خوا جل جلاله خوا جل جلاله پێی ناخۆشە بگاتە لقای ئەم عەبدە چۆن ئەم ڕقی لە مردنەوە گەیشتن بە خوایە ئەویش بە هەمان شێواز جل جلاله ئەفەرمی ئەمانە بەر ئەم فەرمایشتە ناکەون ئەمانە ئەو ترسەی کە هەیانە لە لە مردن لەبەرەوەی تەقسیریان هەیە قسوریان هەیە نوێژیان تاعەتیان عەبدایەتیان گوناه بەسەریانەوە بۆیە ئەترسن لەوەی بمرن و خەجاڵەتی بەردەم دیوانی خوا بن جل جلاله ئەفەرمێ ئەو کەسە بالضبط وەکو وایە کەسێک ئەگەر پێی بڵێن بڵێن وەرە بۆ لای خۆشەویستەکەت مەشغوڵ بێ بەوەی هەتاوەکو جلەکانی ڕێکەکا و عەترێک لە خۆی ئەدا و خۆی تەرتیب ئەکا تا بە لیقای شاد بێ ئەفەرمێ ئەم تەئخیر بوونە ناکاتە ئەوەی کە ڕقی لە خۆشەویستەکەی بێ نا ئەیە بە جەماڵی و کەماڵی بگاتە لای خۆشەویستەکەی وەی ئەفەرمێ ئەم جۆرە کە تەوبەکارە کە ئەترسێ لە مردن حەز ناکا بمرێ جارێ ئەفەرمێ حەزەکەی هی ئەوە نییە پێی ناخۆش بێ بگاتە لقای خوا ناوەڵا زۆری پێ خۆشە بگاتە لقای خوا جل جلاله بەڵام زۆر ئەترسێ لەوەی کە ئامادەگی نەبێ و ئامادەساز نەبێ کاتێ بە حزوری خوا جل جلاله شاد ئەبێ ئەفەرمێ ئەم جۆرانە مەعزورن لەوەی کە کاتێک کەوا پێیان ناخۆشە بمرن بەڵام ئەو کەسەی منهەمیکە لە دنیا و هەمیشە خەریکی دنیایە و دڵی قاڵ و زاڵە لە دنیاە ئەفەرمی ئەم جۆرەیە کە ڕقی لە مردن ئەبێتەوە و ڕقی لە لیقای خوا ئەبێتەوە چونکە ئەزانێت لێپرسینەوەی لێ ئەکرێ لەسەر هەموو حەرەکە و سەکەنە و قەول و ئەقوال و سەمتێکی بێدەنگی و قسەکردنێکی لە دنیا هەمووی محاسبەی لەسەرە.